لێمان دەپرسێتەوە دەڵێ بۆچی مەجالتاندا کە وشەی خواپەرستی لە نێو ئێوەدا گاڵتەی پێ بکرێ؟ بۆچی مەجالتاندا کە غەیری ئیسلام لە نێو ئێوەدا ئیشی پێ بکرێت؟ ئەدی نازانن بەس ئیسلام کاڵایەکە بە باڵای ئینسانیەت بڕاوە؟ جاوەرن برای خۆشەویستم، با ئەو خودایی بپەرستین کە ئەو شتانەمان بۆ دەکات کە باری اقتصادیمان لەسەر لا دەبا و مسلمانان والێ دەکا کۆمەجی یەکتر بکەن و ئەو خوای بپەرستن کە ئەمن و ئاسایش دەخاتە وڵاتەکەمان. بەڕاستی ژیانی دنیا بەو دوشتانەوە خۆشە، بەوەی کە خەڵک چاوی لە دەستی خەڵکی نەبێ و برسی نەبێ و خەڵک لە ئاسایشدا بژی. ئەگەر کابرا چوار بڕکە بێستانی کردوونە، ئەگەر لەوەی نەترسێ شەوێ بچن شەو کوتی کەن و لێیدەن، ژیانێکی خۆش دەباتە سەرێ. بەڵام ماڵوێران چووە سەنگەریشی کردووە، ئەنجا هەر مەترسیشی لە خۆی هەیە، دەترسێ کەسێک بێ لەسەر پەردە گندۆرەیەکی بیکوژێت و بڕوە. جا داواکارم لە خوای گەورە، یا ڕەبی خودایە ڕحممان پێ بکەی. الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله أجمعين. مسلمانانی خۆشەویست، دەچینە خزمەت قورئانی پیرۆز، مەسەلەیەکی تاریخی باز دەکەین، چونکە قورئانی پیرۆز کە مەنهەجی ژیان پێویستە ئێمەی مسلمان لە هەموو بوارەکانی شارەزابی و بزانین کە هەرچی خێر و خۆشی هەیە لە قورئانەکەی خۆماندایە. قورئانی پیرۆز هەروەکو فێری نوێژمان دەکات، فێری ڕۆژوگرتنمان دەکات، فێری خەباتکردن و جیهادکردنیشمان دەکات و هەروەها فێری وەدەستهێنانی علم و دامەزراندنی دەوڵەت و هەموو پێداویستیەکانی ژیانی ئینسانی دەکات. جا ئێمە ئەوڕۆ لە سوورەتی نەمل 3 ئایەتان دەخوازی